Treasure Island by Robert Louis Stevenson. Episode 8 In the Enemy's Camp. دورگەی گەنجینە بەشی هەشتەم و کۆتایی لە کەمپی دوژمنەوە. You have come to visit us, Jim, said Long John. That's nice. Silva وتی Jim, تۆ هاتووی بۆ دیتنی ئێمە وانییە؟ ئەوە شتێکی باش و جوانە. I said nothing, but looked Silva in the face. من هیچم نەوت و سەیری ناوچاوەکانی سلڤەم کرد. Now, I have always liked you. I have, said Silva. اینجا سلڤە وتی من بە هەموو شێوەیەک و هەموو کاتێک تۆم خۆش ویستووە. Your friends won't take you back after this. هاوڕێیەکانت دوای ئەوە جارێکی تر تۆ نابینەوە. And unless you are going to start a third group of men on your own, you will have to join us. یان ئەوە تا تۆ بەتەنیا گروپی سێیەم پێک درێنی یا ئەوەتە تۆ دەبێ لەگەڵ مە بەشدار بی. So my friends were alive. کەواتە هاوڕێیەکانم هێشتا زیندوون. If I have the freedom to choose, I replied, I think you should tell me what is going on and where my friends are. من لە وەڵام دەوتم ئەگەر من بە ئاساندانە هەڵبژێرم ئەوە من دەمەوێت پێتان بڵێم کەوە ئێوە پێویستە پێم بڵێن کە چی ڕوودەدا و هاوڕێکانیشم لەکوێن. Yesterday, Dr. Livesey came with the white flag to speak to me, explained Silva. Silva وتی دوێنێ دکتۆر لیڤەسی بە ئاڵایەکی سپیەوە هاتە لام و وە قسەی لەگەڵدا کردم. He told me that the sheep had gone. پێوتم کەوا کەشتێکە ون بووە. We didn't have any food, and so he suggested that we should make a bargain with him, and that's what we did. پێوتم کەواوان هیچ خواردنێکیان نەماوە و پێشنیاری ئەوەی کرد کەوا سەوداگەریەکیان لەگەڵدا بکەین و ئێمەش ئەوەتە ئەنجامماندا. So here we are with the supplies, brandy, log house and firewood. I don't know where they are. کەواتە ئەوەتە ئێستامە لێرەین کەلوپەلەکانمان پێیە براندی شەرابی براندیمان لایە ئەوە لە ناو خانوویدارەکەداین و هەروەها فایرwood. لێرە فایرwood مەبەستی ئەو جۆرە دارانەیەکەوە لە بۆ ئاگرکردنەوە بەکاردێن. هەروەها ئێمەش نازانین کەوە هاوڕێکانت لەکوێن. Well, I said, you have got no ship. The treasure's lost. Men have died and everything's gone wrong. من لە وەڵام داوتم باشە کەشتێکە نەماوە هەروەها گەنجینەکە بزرە و چەند پیاوێکیش مردوون و هەموو شتێک بەرەو خراپی دەڕوە. And if you want to know who did it, it was I. ئەگەر دەتانەوێت بزانن کەوە چێ ئەو هەموو شتانەی کردیە ئەوە من دەمێت پێتان بڵێم کە من بووم. I was in the apple barrel the night we first saw Treasure Island and I heard everything you said. من ئەو شەوەی کەوا بۆ یەکەم جار دورگەی گەنجینەمان دیت لە ناو بەرمیلی سێوەکەدا بووم و گوێم لە هەموو شتێک بوو. I cut the anchor from the ship and killed the men on board her and hid her somewhere where you will never find her. من لەنگەری کەشتێکەم بڕی و هەروە پیاوانەشم کوشتکەوا لەسەری بوون و لە شوێنێک شاردیتمەوە کەوا ئێوە هەرگیز ناتوانن بیدۆزنەوە. Kill me if you want or save me. کات ئێستەگەر دەتانێت بمکوژن یان ئەوە تا ئازادم کەن. But if you save me, I will forget all this and support you when you are incurred for piracy. بەڵام ئەگەر هاتو ئێوە من ڕزگار بکەن ئازاد بکەن ئەوە من لە هەموو شتێک لێتان خۆش دەبم و هەموو شتێک لە بیر دەکەم و پاڵپشتیتان دەکەم لە کاتی دادگایی کردنتان بەهۆی چەتایەتیتان. For a moment there was silence as they all just looked at me. بۆ ماوەیەک هەمویان بێدەنگ بوون و سەیری منیان دەکرد. He knew Black Dog, said one man. یەکێک لە پیاوەکان وتی هەروەها جیم بلاک دۆگیشی دەناسی. Silva added, and it was this same boy who got the map from Billy Bonus.
اینجا سیلڤا درێژە بە قسەکان دەدات و دەڵێت و هەروە هەرە و کوڕە بوو کەوا نەخشەکەی بیلی بۆنسی بەدەست هێنا. At this moment, another man jumped up with a knife and said, "Then I am going to kill him." اینجا لەو کاتەدا پیاوێک هەستا سەر پێ بە چەقۆیەکەوە وتی و ئێستا منیش دەیکوژم. Stop, said Silva. You are not the captain. Silva وتی بۆستە تۆ کاپتن نیت. I like that boy. He is better than all of you, and I say he stays alive. You have chosen me to be captain. من ئەو کوڕم خۆش دەوێ و ئەو کوڕە لە هەر هەمووتان باشترە و من پێتان دەڵێم کەوا پێویستە ئەو کوڕە لە ژیاندا بمێنێتەوە و ئێوەش منتان وەکو کاپتن هەڵبژاردووە. If you don't want me, you know what to do. ئەگەر ئێوە منتان ناوێ ئەوە دەزان دەبێت چی بکەن. After a short silence, the men went outside to hold a council. دوای ماوەیەک بێدەنگی پیاوەکان چوونە دەرەوە بۆ ئەوەی کۆ ببنەوە ڕاوێژ بە یەکتری بکەن. The men walked out one by one, leaving Silva and me alone, and they were gone for some time. پیاوەکان یەک بە دوای یەکدا ڕۆیشتنە دەرەوە و من و سیلڤیان بەتەنیا بەجێهێشت و ماوەیەکیشیان پێچوو تاوەکو گەڕانەوە. Jim, said Silva quietly, you could die now. سیلڤا بە دەنگێکی لەسەر خۆیەوە وتی جیم ئەگەر من نەبام ئێستا تۆ مردبووی. We were in a lot of trouble, but I will do my best. If I can, I will save your life. ئێمە لە زۆر کێشەداین بەڵام من هەوڵی باشترینیان دەدەم و ئەگەر توانیم ئەوە ژیانی تۆش قورتار دەکەم. But see Jim, then you have to save me from being hanged. بەڵام گوێ بگرە جیم دواتر پێویستە تۆش ژیانی من لە دادگاییکردنەکە بپارێزی. I thought for a moment and then promised that I would do what I could for him. من ماوەیەک بیرم کردەوە دواتر پەیمانم پێداکەوە هەرچی لە توانامدا بێ لە پێناودا بیکەم. And there's something else, Jim. The doctor has given me the treasure map. و شتێکی تریشە پێویستە پێت بڵێم جیم. دکتۆر نەخشەی گەنجینەکەی داوە پێم. Why do you think he did that? پێت وابێ لە پێناوچی ئەو شتەی کردووە. My mouth fell open, which showed Silva that he did not need to ask more questions. من بە شێوەیەک دەوم کردەوە بۆ ئەوەی کەوا پیشانی سیلڤا بدەم کەوا پێویست ناکات هیچ پرسیارێکتر لەم بکات. The black spot again. دووبارە خاڵە ڕەشەکە. The door opened and the 5 men came in back inside. دەرگاکە کراوە و 5 پیاوەکە هاتنە ژوورەوە. One of them walked towards Silva nervously and gave him a piece of paper marked with a black spot. یەکێک لە پیاوەکان بە ترس و لەرزەوە بەرەو ڕووی سیلڤا ڕۆیشت و پارچە کاغەزێکی دا پێی کەوا خاڵە ڕەشەکەی لەسەر بوو. I remember the captain's fear of the black spot long before, back at the Admiral Bimbo. منیش یەکسەر ئەو ڕۆژەم بەبیر هاتەوە لە ئەدمیرال بیمبۆ کاتێکەوە خاڵە ڕەشەکەیان کتابە کاپتن بەستی کاپتن بلی بۆنسە. Silva turned over the small dark piece of paper and then said, "Well, what does it say? Depose? Well, I am still your captain until you tell me why you are unhappy and I reply." Silva پارچە کاغەزە بچووکەکەی سوڕاندووە دواتر وتی باشە ئەوە مەبەستان چییە لێرە لەسەر کار لادراوم باشە کێشە نییە بەڵام من هێشتا کاپتنی ئێوەم تاوەکو ئەو کاتەی ئێوە پێم دەڵێنکەوە لەبەر چی بەو شێوەیە دڵتان توندە و ئینجا من وەڵامتان دەدەمەوە. After that we will see. و دوای ئێوە ئەمە دەبینیکەوە چی ڕوودەدات. Well, first, replied one of the men, call George Mary. You have made a mess of this voyage. اینجا یەکێک لە پیاوەکان کە ناوی جۆرج مێری بوو لە وەڵامدا وتی یەکەم تۆ ئەم گەشتت تێک و پێکدا. Second, you let the enemy out of here for nothing. دووەمیان تۆ دوژمنت لێرە هێشتۆتەوە لە پێناو هیچ شتێک. Why did they want out? I don't know, but I know that
what they wanted. من نازانم ئەوان لەبەرچی ئەو شتیان دەکرد، بەڵام دەزانم کە ئەوان چیان دەویست. Third, you wouldn't let us shoot as they were leaving. سێمیان، تۆ نەتهێشتکەوە ئێمە لێیان بدەی کاتێک ئەوان کەشتەکەیان بەجێهێشت. And finally, there's this boy. و کۆتاییمیشت ئەوەیە کەەوە ئەو کوڕەوەتە ئێستا لێرەیە. I made a mess of this voyage, did I? asked Silva quietly. Silva بە لەسەر خۆییەوە پرسیار دەکا و دەڵێت ئەوایە ئەوە من بووم ئەو گەشتم بەو شێوەیە تێکدا. You all know that I didn't want to attack them until the treasure had been found and we were on our way back to England. ئێوە متان دەزانن کەوا من نەمدەویست هێرش بکەمە سەریان تاوەکو گەنجینەکەمان بەدەست دێنا و دەگەڕاینەوە سەر کەشتێکە و بەرەو ئینگلتەرا بەڕێ دەکەوتین. If you would listen to me, we would all still be on the Hispaniola. ئەگەر ئێوەش گوێتان لە من ڕاگرتبە ئەوە ئێستا هەمومان لەسەر کەشتی ئیسپانیۆلا بووین. Every one of us would be alive and there would be food and drink and treasure on board. و ئێستا هەر هەموو پیاوەکان زیندوو بوون و ئێمە و خۆراک و خواردنەوەکان و گەنجینەکەش لەسەر کەشتێکە بووین. But you men wouldn't do what I told you. بەڵام ئێوە ئەو شتتان نەکرد کەوا من داوام لێکردن. Because of what you have done, we could all hang. And isn't this boy a hostage? لە پێناو ئەوەی ئەو شتەی ئەوە کردتان ئەوە ئێمە هەمومان لە سێدارە دەدرێین. ئەوە ئایا ئێستا پێتان وانییە کەوا کوڕە وەکو بارمتەیەک لە لامان؟ He might be our last chance. Kill that boy. I wouldn't. ئەوە پێم وابێکەوە ئەوە کۆتا چانسە لە دەست ئێمەدایە و من ئامادە نیم ئەو کوڕە بکوژم. Second, the doctor comes here every day to look after that big cut on your head, John, and give you medicine, George. دووەمیان، دکتۆر هەموو ڕۆژێک سەردانی ئێرە دەکا و بۆ تەداویکردنی ئەو برینە گەورەی سەری تۆ جۆن و هەروە دا و دەرمان دەداتە تۆ جۆرج. And there's another ship coming and it's not so long until then. و هەروە کەشتێکی تریش ئێستا بەڕێگاوەیە و کەوا زۆری پێناچێت دەگات. We will see who will be glad to have a hostage when that time comes. ئێمە دواتر دەبینی کەوا چێ دڵخۆش دەبێت بەهۆی ئەوەی کەوا ئەمە ئەو بارمتەمان لەلایە. Third, you asked me to bargain, and if I hadn't made a bargain, we would all have starved. سێمیان، ئێوە داواتان لێکردم کەوا ئەو سەوداگەریە بکەین و ئەگەر ئەمە ئەو سەوداگەریەمان نەکرد بە ئەوە ئێستا هەمومان لە برسان دەمردین. And this is why I did it. He shouted and he threw a paper down in front of them. اینجا پارچە کاغەزێکی فڕێدایە پێشیوان و بۆ پێی وتن ئەوە هەموو لە پێنا ئەو شتانە بوو کەوا منیش ئەوەم کرد. It was the treasure map, complete with the 3 red crosses. ئەوە نەخشەی دورگەی گەنجینە بوو کەوا تەواو کەوا هەموو زانیاریەکانی لەسەر بوو، تەنانەت 3 یەکتر بڕەکەش و زەربەکە یان 3 نیشانەکەشی لەسەر بوو. The mutineers jumped on the map like 5 cats on a mouse. پیاوەیاخیەکان هەرەمویان بە شێوەیەک بازیاندا سەر نەخشەکە هەر وەک ئەوەی بڵێیکەوە 5 پشیلە باز دەدەن بۆ یەک مشک. They were so excited that you would have thought they were actually getting their hands on the gold itself. ئەوان بە شێوەیەک دڵخۆش دیار دەکەوتن وات دەزانی کەوا ئەوان زێڕەکە لە ناودەستیاندایە. Soon, however, Mary said, this is all very good, but how are we going to get away without a ship? You and the other man lost us the ship, said Silva angrily, and I got us the treasure. اینجا مێری دەڵێتن باش لەگەڵ هەموو ئەوانەشدا ئەوانە کەوا هەشتی زۆر باش بوون، بەڵام ئێمە چۆن لێرە نەجاتمان دەبێت لە بەبێ کەشتی. سلڤەش لە وەڵامدا دەڵێ ئەوە ئێوە بوونە هۆی ئێوەی کەوا ئەمە ئەو کەشتیە لە دەست بدەین و منیش بوومە هۆی ئەوەی کەوا ئەمە گەنجینەکە بەدەست بێنین.
Who's the better man? I have had enough. چێ باشترین پیاوە ئێستا؟ من وابزانم زۆرم ئەنجام داوە. Choose yourselves another captain Silver, they cried Silver forever. اینجا سیلڤە دەڵێ ئێوە بە خۆتان تەواو کاپتنێکی تڵ هەڵبژێرن. ئەوانی شەرەمیان بێکەوە هاوار دەکەن و دەڵێن سیلڤە تا هەتایە سیلڤە. The doctor's visit. گەشتەکەی دکتۆر. The next morning I was wakened by someone shouting, "Here is the doctor." بەیانی ڕۆژی دواتر من لەگەڵ دەنگیەکێک لە خەوەستام کە وتی ئەوە تا دکتۆر هات. As the doctor came near, Silver said, "We have got quite a surprise for you, sir." کاتێکەوە دکتۆر نزیک کەوتەوە سیلڤە وتی ئێمە سورپرایزێکمان بۆ تۆ هەیە گەورم. As the doctor came into the log house, he nodded his head towards me and then started to look after the two sick men. کاتێکەوە دکتۆر هاتە ناو خانوودارەکەوە سەری بۆ لای من لەقاند و دواتر بەرەو ئەو دوو پیاوە نەخۆشە ڕۆیشتکەوە چارەسەریان بکە. When he had finished, he asked to speak to me before he left. کاتێکەوە لە چارەسەرکردن تەواو بوو داوای کردکەوە بە تەنیا من ببینێ بە پێشەوەی بڕوە. Hawkins, said Silver, do you give me your word that you won't run away? I promised that I would not, and he agreed to let me go outside to talk with Dr. Livesey. Silver پێوتم هاوکینز ئایا تۆ پەیمانم پێدەدەی کەوا ڕانەکەی؟ منیش پەیمانم پێدا کەوا ڕانەکەم و ئێمە ڕێک کەوتین بەوەی کەوا لە دەرەوە لەگەڵ دکتۆر لیڤەسی قسە بکەم. He told the doctor to go and wait for me down by the fence. سیلڤە بە دکتۆری گوت کەوا بچیتە خوارەوە و لە لای پەرژینەکە چاوەڕێمە بکە. The other men were very angry and argued against it, but we walked down to meet the doctor. پیاوەکانی تر دژی ئەو بیرۆکەیە بوون و لە نێوان خۆیاندا گفتوگۆیان دەکرد دژی ئەو شتە، بەڵام ئێمە چوینە خوارەوە بۆ ئەوەی دکتۆر ببینین. Silver said to him, I saved that boy's life and was nearly deposed for it too. He will tell you so. Silver وتی من بوومە هۆی ئەوەی کەوا ژیانی ئەو کوڕە ڕزگار بکەم و خەریک بوو بەهۆی ئەوەوە لە کار لا بدرێم. جێم بۆ خۆی زیاتر بۆ هەموو شتێکت بۆ ڕوون دەکاتەوە. So, surely, you will have a good word to say about me. I will be honest. I don't want to be hanged. پێویست هەندێک شتی باش دەربارەی منی پێ بڵێ و منیش ڕاستگۆ دەبم چونکە من نامەوێت لە سێدارە بدرێم یاخود بدرێمە دادگا. Then he left us and walked some distance away. دواتر ئێمەی بەجێشت و تۆزێک چووە ئەو لاترەوە ڕاوستە چاوەڕێمەی دەکرد. Jim, said the doctor, you waited until Captain Smollett was ill and could do nothing and then you ran away? That was very cowardly. دکتۆر وتی جیم تۆ چاوەڕێت کرد و هەتاوەکو کاپتن سمۆلێت هەم زۆر نەخۆش کەوت و زانیت کەوا هیچ پێ ناکرێ اینجا تۆ ڕات کرد ئەوە شتێکی زۆر درۆستنەوەکانە بوو ئەنجامتدا. Doctor, I said, I am very sorry and I think I am going to die anyway. I would have been dead by now if Silver hadn't saved me. منیش وتم دکتۆر من زۆر داوا لێبوون دەکەم بەڵام وام هەز دەکرد کەوا من دەمرم و من مردبووم ئێستا ئەگەر سیلڤە منی ڕزگار نەگرتبایە. Then quick, he replied, let's run away. One jump and you are out. کەواتە خێراکە یەک باز بدەین و دەپەڕینەوە و ڕادەکەین. No, I answered. I gave my word and I must stay. منیش لە وەڵامدا وتم نەخێر من پەیمانی خۆم داوە پێویستە بمینێمە. But I will tell you one thing in case I do die. I've got the ship, partially by luck and partially by risking my life. بەڵام من دەمەوێت شتێک ترت پێ بڵێم ئەگەر هات و من مردم ئەوە بزانە من کەشتێکەم بەدەست هێناوە بەشێک
بەهۆی بەختەوە و بەشێکیش بە خستنەمەترسی ژیانی خۆمەوە. She lies in the North Inlet. کەشتێکەم لەکوێ بەجێهێشتووە؟ لە بەشی باکووری دەرچەکە بەجێهێشتووە. The ship, said the doctor. I then quickly explained everything that had happened. دکتۆر وتی کەشتی؟ دواتر منیش هەموو شتێکم بە خێرایی بۆ باس کرد. At every step, he answered, it has been you who saved our lives. دکتۆر لە وەڵامدا گوتی لە هەر هەنگاوێکدا ئەوە تۆ بوویکەوە ئێمەت ژیانی ئێمەت ڕزگار کردووە. We won't now let you lose yours. و ئەمەش ئێستا لێ ناگەڕێنکەوە تۆ ژیانت کۆتایی پێبێ. And finding being gone was the best thing you have ever done. و هەروەها دۆزینەوەی بێنگەن باشترین شت بوو کەوە تۆ تا ئێستا کردوتە. Then he called to Silver. Silver, he said, I will give you some advice. اینجا دوای ئەوە بانگی سلڤەی کرد و وتی Silver, من هەندێک ئامۆژگاریت دەکەم. Don't be in a hurry to get that treasure, and when you find it, expect trouble. دکتۆر بە سلڤە دەڵێ زۆر خێرانەکەی، زۆر بە خێرایی هەوڵ نەدەی بۆ دۆزینەوەی گەنجینەکە، و ئەگەر لەو کاتێکەوە گەنجینەکە دۆزیەوە ئەوە چاوەڕێی کێشە بکە. Silver asked him what he meant by that, but the doctor said, I can't say anymore. سلڤە داوای لە دکتۆر کرد کەوا بۆی ڕوون بکاتەوە کەمە مەبەستی چ بوو لەو قسانە، بەڵام دکتۆر وتی من لەوە زیاتر ناتوانم هیچی تر بڵێم. It's not my secret. If we get out of here alive, I will do my best to save you. ئەوە شتێکی نهێنی، هیچ شتێکی نهێنی لە لای من نەمەوە، بەڵام ئەگەر ئێمە بە زیندوی لێرە دەربچین ئەوە من هەوڵ دەدەم ژیانی تۆ نەجات بدەم. And another thing, keep the boy close to you, and when you need help, shout. وە شتێکی تریش پێ بڵێم سلڤە، ئەو کوڕە زۆر لە نزیکی خۆتەوە بی، و هەر کاتێکەوە پێویستت بە یارمەتی بوو هاوار بکە. The search for the treasure. گەڕان بە دوای گەنجینە. I did not trust Silver. من هیچ باوەڕم بە سلڤە نەبوو. It was with a heavy heart that I tied to a length of rope that Silver was holding, followed the men when they went up the hill to look for the bulk of the treasure near Spyglass Hill. ئەوە دڵێکی زۆر گەورەی دەویست بەو شێوەیەکەوە سلڤە منی بە کندرێکەوە گرێدرا بوو و بە دوای پیاوانە دەکەوت کەوا هەمویان بەرەو گردی سپایگلاس دەڕۆیشتن بۆ دۆزینەوەی گەنجینەکە. The men were all carrying several weapons each, and some were also carrying shovels, pickaxes and food supplies. هەرێک لە پیاوەکان بەشێکی زۆر چەکی لەکم بوو، و هەروەها هەندێکیان خاکەناس و خازمە و خۆراک و شتی تریان هەڵگرت بوو. The men followed the detailed instructions on the back of the treasure map. پیاوەکان بە دوای ئەو هەنگاوانە دەڕۆیشتن کەوا لە بەشی پشتەوەی نەخشەکە نووسرا بوون. We crossed swamp and woodland and then climbed up towards the flat top of the spyglass. ئێمە زەلکاوەکە و دارستانەکەمان بەجێهێشت و دواتر بەسەر گردەکە بەسەر کەوتین بۆ پانتاییەکەی لووتکەی گردی سپایگلاس. One of the men in front suddenly screamed out in fear. یەکێک لە پیاوەکان لە پێشەوە لە ناکاو بەهۆی ترسەوە قیژاندی. Near a tree, he had found a skeleton laying unnaturally straight with its arms pointing up above its head. لە نزیک دارەکەوە ئێسکە پەیکەرێکمان دۆزیەوە کە بە شێوەیەکی ڕاستە و ڕاستی درێژ کرابوو، و هەروەها دەستەکانی ئاراستا بوون بۆ سەری. Silver thought for a moment and then asked one of the men to take a camp's bearing. سلڤە ماوەیەک بیری کردە و دواتر داوا لە پیاوەکان کردکەوە قیبلەنماکە دەربێنن.
The body pointed from Skeleton Island to Spyglass Hill. جەستەی ئەو ئێسکەپەیکەرە ئاراستە بوو لە دورگەی سکلتن بۆ گردی سپایگلاس. I thought so, cried the seacook. Flint killed this sailor and left his body here as a pointer to the treasure. اینجا سیکوک واتە مەبەستی سلڤەیە وتی من پێم وابێت فلینت ئەو پیاوە ئەو دەریاوانەی کوشتووە و بە شێوەیەک ئەوها دایناوە تاوەکو ئاراستە بێ بۆ گەنجینەکە. What a terrible man that Flint. اینجا وتی چ پیاوێکی خراپ بۆ ئەو فلینتە. The men were much quieter after that and they walked closer together. پیاوەکان زیاتر بێدەنگ بوون و زیاتر نزیک یەکتر کەوتنەوە و بەردەوام بوون لە ڕۆیشتن. All of a sudden, from the trees in front of us came a thin, high voice singing the words we know well. 15 men on the dead man's chest, yo ho ho and a bottle of rum. اینجا لە ناکاو یەکێک لە ناو دارەکانەوە بە دەنگێکی قورس و درێژەوە ئەو گۆرانەی وتەوە کەوا ئێمە هەمومان دەمانزانی. 15 پیا لەسەر سندوقی دەریایی پیاوەکە یو هۆ هۆ و بڵێک شەرابی ڕەم. I have never seen men more frightened than those pirates. من بە هیچ شێوەیەک پیاوم نەدیتوو بەو شێوەیە بترسێن. It's Flint's ghost, cried one of them. یەکێک لە پیاوەکان وتی ئەوە شەبەحی یاخود با بڵێن تارمایی فلینتە. But Silver spoke up. Shipmates, he cried, I'm going to get that treasure and no man will stop me whether he is dead or alive. بەڵام سلڤە بەردەوام بوو لە قسەکردنوتی بەڵام ئەی هاوڕێیان ئاگادار بن من ناوەستم لە دۆزینەوەی ئەو گەنجینەیە و هیچ پیاوێک ناتوانێت بموەستێنێت چ مردوو بێ یان زیندوو. After a few words from Silver, the men agreed to go on. دوای ماوەیەک ئەو قسانەی سلڤە پیاوەکان بەوە ڕازی بوون کەوا بەردەوام بن لەسەر ئیشەکەیان. And we looked for the tall tree marked on the map where the treasure lay buried. و ئێمە بە دوای ئەو دارە درێژەدا دەگەڕاین کەوا لەسەر نەخشەکە کێشرا بوو. They now walked faster and Silver was full of excitement. ئەوان ئێستا خێراتر دەڕۆیشتن و سلڤە هێشتا دڵی خۆشتر دەبوو سەبرە. I knew that all Silver wanted was the treasure and to get away from the island and that he would kill anyone who stood in his way. من دەمزانی کەوا سلڤە تەنها دەیەوێت گەنجینەکە بەدەست بێنێ و هەروەها و دوورگەیە بەجێ بێڵێ و دواتر هەموو ئەو پیانە دەکوژێت کەوا هاتوونەتە سەر ڕێگای. As we came near the great tree the men began to run and then they stopped suddenly. کاتێک ئەوامە گەیشتن لای دارە مەزنەکەوە پیاوەکان ڕایان کرد و لە ناکاو هەرەمویان ڕاوستان. In front of us was a great hole, not recently made and very little else. لە پێشمانەوە چاڵێکی زۆر گەورەی لێبوو کەوا پێدەچوو ماوەیەکی درێژ بێ ئەو چاڵە هەڵکەندرابێت. The treasure that lay under the first of the red crosses on the map had been found and taken. ئەو گەنجینەیەی کەوا لەسەر نەخشەکە لە بن یەکەم هێڵە سوورەکان کێشرا بوو دۆزراوەتەوە و بردراوە. کۆتایی شەڕەکە. The pirates, swearing and shouting, jumped into the hole and started to dig with their hands. چەتەکان دەستیان بە هاوارکردن و جوێنداندا و هەرەمویان بازیاندایە ناو چاڵەکە و بە دەستەکانیان دەستیان بە هەڵکەندنی چاڵەکە دەکرد. One finally found a single piece of gold. In the meantime, Silver had recovered quite quickly from the shock. لەو کاتەدا یەکێک لە پیاوەکان پارچەیەک زێڕی دۆزیەوە و لەو کاتەدا سلڤە لە شۆکەکەی گەڕایەوە. He quietly passed me a pistol and whispered in
a friendly way. Jim, take that. اینجا یەکێک لە تفەنگەکانی دامێ و بەبن جێمدا وەکو هاوڕێیانە پێی وتم جیم ها فەرموو ئەوەیان بگرە and be ready for trouble و ئامادە بۆ شەڕکردن. He had changed sides again. Then taking me with him he moved slowly to the other side of the hole. ئەو نەیدەزانی چ بکە و هەر جارێک بەرەو ئاراستەیەک دەڕۆژ دواتر منی برد بۆ ئەو دیوی چاڵەکەوە. The pirates finding nothing more climbed out of the hole opposite us. چەتەکان هیچ شتێکی تریان نەدۆزیەوە و اینجا هاتنە دەرەوە لە بەرامبەرمانەوە ڕاوەستا بوون. George Mary shouted at Silver, "That's the treasure, is it?" George Mary هاواری کردە سەر سیلڤە وتی ئەوە و گەنجینەیە بووکەوە تۆ دۆزی بووتەوە وانیە؟ He turned and spoke to the other 4 pirates. Now, mates, I say we killed them. He turned and spoke to the other 4 pirates. Now, mates, I say we killed them. اینجا دواتر سەیری هاوڕێک چەتەکانی تری کرد و وتی یەڵا ئێستا هاوڕێکان من دەڵێم پێویستە ئێستا بیان کوژین. At that moment there came the sound of muskets firing and Mary fell into the hole. Another dropped down dead and the remaining 3 men ran away. لەو کاتەدا دەنجی تەقەکردن لە ناو دارەکانەوە دەرچوو. مێری کەوتە ناو چاڵەکەەوە هەروە پیاوێکی تریش مرد و 3 پیاوەکەی تریش ڕایان کرد. In a moment Silver had shot George Mary again and killed him. لەو کاتەدا سیلڤە دیسان هێرش دەکاتە سەر جۆرج مێری و دەیکوژێت. The doctor, Gray and Bengan then came out of the trees to join us. دواتر دکتۆر و گرێی و بێنگان لە دارەکان هاتنەوە و هاتن لای ئێمە. As we walked down to the boats, the doctor told us what had happened. کاتێک کەوا ئێمە چوینە ناو بەلەمەکانەوە دکتۆر پێی وتین کەوا چی ڕوویداوە. Bengan, during his long time on the island, had found the skeleton and then the treasure. Bengan لەو ماوەی کەوا لەسەر دوورگەکە ماوەتەوە ئەو ئێسکە پەیکەرەی دۆزیوەتەوە دواتر گەنجینەکەشی دۆزیوەتەوە. He had dug it up and carried it load after load on his back to a cave he had found on the other side of the island. گەنجینەکەی دۆزیوەتەوە دەریهێناوە و بار بەبار هەر هەمووی بە پشتی خۆی گواستیتەوە بۆ یەکێک لە ئەشکەوتەکان لەو دیوی دوورگەکەوە. When the doctor had heard this and had seen that the ship had gone, he realized that the map was useless. کاتێکەوە دکتۆر گوێبیستی ئەو شتە دەبێت و دەزانێت کەوا کەشتێکەش ئێستا نەماوە ئەوە دەزانێت کەوا ئیتر لەمە دووە ئەو نەخشەیە بێکەڵکە. He went to Silver and gave him the map and the supplies because he knew that the best place to be was in the secret cave with the treasure and Bengan's food supplies. دواتر چ دەکات دەچێتە لای سیلڤە و نەخشەکە و کەلوپەلەکان و شتەمەکەکانیشی دەداتێ چونکە ئەو پێی وایە کەەوە باشترین شوێن بۆ مانەوە ئەشکەوتە نهێنیەکەیە کە ئەو شوێنەی کەەوە گەنجینەکەی لێ و هەروە خواردن و خۆراکەکانی بێنگەنیشی لێیە. When Dr. Livesey saw that I was with the mutineers, he had run as fast as he could to be ready at the hole with Bengan. کاتێکەوە دکتۆر لیڤەسی من دەبینێت لەگەڵ پیاوە یاخودبووەکانم لەگەڵ زۆر بەخێرایی لەگەڵ بێنگان ڕادەکەن بەرەو چاڵەکە دەڕۆن بۆ ئەوەی لەوێ ئامادە بن پێشەوەی مە بگەینەوە چاڵە. When he got to the boats, the doctor used a pickaxe to break up on one boat, and then we all climbed into the other and started to row the 8 or 9 miles to North Inlet. کاتێکەوە ئێمە گەیشتنە لای کەشتی بەلەمەکان دکتۆر بە قازمەیەکەوە
یەکێک لە بەلەمەکانی تێک شکاند و ئێمەش هەمومان چوونە ناو بەلەمەکەی ترەوە و کە ئێمەش 8 تا 9 میلێک لە بەشی باکووری دەرچەکەەوە دوور بووین. As we got close, we came round a hill and saw the black mouth of Bengal's secret cave. کاتێکەوە نزیک بووینەوە لە گردەکەوە دەوڕەشەکەی کە ئەشکەوتە نێنیەکەی بێنگەنمان دیت. The squire was standing there, looking after the treasure. ئاغا لەوێ ڕاوەستا بوو و چاودێری گەنجینەکەی دەکرد. Return home, گەڕانەوە بۆ ماڵەوە. The next morning we started work moving the treasure to the Hispaniola. بەیانی ڕۆژی دواتر دەستمان کرد بە گواستنەوەی گەنجینە بۆ سەر کەشتی ئیسپانیۆلا. It was hard work and one of us had to stand with a gun on the hill to watch for the last 3 mutineers. Day after day this work went on. ئەوە ئەرکێکی زۆر قورس بوو لە سەرمانەوە و یەکێک لە ئێمە پێویست بوو بە تفەنگەوە لە لای لەسەر گردەکە بمینێتەوە بۆ ئەوەی چاودێری ئەو سێ پیاوی خۆی بووە بکات. چەند ڕۆژێک بەردەوام بووین لەسەر ئەو کارە. We heard that remaining mutineers once only, singing and shouting in the distance. ئێمە تەنها یەک جار گوێمان لەو پیاوی یاخی بووانە بوو لە دوورەوە کە گۆرانیان دەوت و هاواریان دەکرد. We decided that we must leave them on the island. و ئێمە بڕیارماندا کەوا پێویست ئەوان لەسەر دوورگەکە بەجێبێڵین. We left enough powder and shot most of the goat meat, some medicines and other useful things. ئێمە هەندێک باروتی چەک و هەندێک گولەمان بەجێش بۆیان هەروەها بەشی زۆری گۆشتی بزنەکە و هەندێک دا و دەرمان هەندێک شتی تری بە سوودمان بۆیان بەجێهێشت. Then we prepared the ship, pulled up the anchor and started to move out of the north inlet. اینجا ئێمە کەشتێکەمان ئامادە کرد و لەنگەرەکەمان دەرهێنا و دەستمان بە ڕۆیشتن کرد بەرەو بەشی باکووری دەرچەکە. The 3 men must have been watching us more carefully than we thought. پیاوەکان بە شێوەیەکی زۆر زیاتر لە چاوەڕوانی ئێمە سەیری ئێمەیان کردبوو، چاودێری ئێمەیان کردبوو. As we came out the inlet, they were on the beach. کاتێک کە ئێمە لە دەرچەکەەوە هاتینەوە ئەوان لە قەراغ دەریاکە بوون. They were on their knees and were calling out to us, asking to be saved. ئەوان هەرمویان لەسەر چۆکیان دانیشتمووە بەرەو بۆ ئێمە هاواریان دەکرد بۆ ئەوەی کەوا ژیانیان ڕزگار بکەین. The doctor shouted to them and told them where they could find the supplies we had left. دکتۆر هاواری کردە سەریان و پێیوتن کەوا ئەو خۆراک و شتانەمان لەکوێ بۆیان بەجێهێشتەوە و لەکوێ دەیدۆزنەوە. But they continued to shout and then one of them fired a shot. ئەوان بەردەوام بوون لەسەر هاوارکردیان و دواتر یەکێک لە پیاوەکان گولێکی تەقاند. Slowly they disappeared from the sight, and by midday the highest rock of Treasure Island had grown smaller and sunk into the blue sea. بەلەسەر خۆی ئەوان لە پێش بینایی چامان وندە بوون و لە ناوڕاستی ڕۆژەکەدا بەرزترین بەردی دورگەی گەنجینە لە پێش چامان زۆر زۆر بچووک بوو و خەریک بوو نوقمی دەریای شینەکە دەبوو. The sun was just sinking down into the water when we dropped our anchor in a beautiful Mexican bay. تیشتی خۆر لە ڕووی ئاوەکەی دەدا کاتێکەوە ئێمە لەنگەرەکەی خۆمان فرێدایە خوارەوە لە کەنداوە جوانەکەی مەکسیک. Many small boats came out to us full of people selling many different types of colorful fruit and vegetables. هەندێک زۆر بەلەمی بچووک بەرەو ڕووی ئێمە دەهاتن و کە پڕ بوون لە خەڵک و هەروە خواردن و میوە و شتی ڕەنگاوڕەنگیان دەفرۆشت. The sight of the many smiling faces, the taste of such amazing fruit, and the light that had begun to shine in the town were a wonderful change from our dark and dangerous time on the island. دیدنی ئەو ڕوخسانە پێکەنی ناویانە و
و تام و خۆشی ئەو میوەیە و هەروەها درەوشانەوەی ئەو تیشکی خۆرە گۆڕانکاریەکی زۆر جوان بوو بۆ ئێمە لەو تاریکایی و ترسناکیەی سەر دوورگەکە. The doctor and the squire decided to go ashore for the evening and they took me with them. دکتۆر و ئاغا بڕیاریاندا کەوا بچنە قراغی دەریاکە و منیش لەگەڵیاندا چووم. When we returned, Silver had gone and had taken one of the bags of coins with him. کاتێکەوە ئێمە گەڕاینەوە سیلڤە ڕای کردبوو و یەکێک لە جانتاکانی کە پڕ بوون لە دراوەکان لەگەڵ خۆی بردبووی. I think we were all pleased that we had got rid of him so cheaply. پێم وابی کەوا ئێمە هەر هەمومان دڵخۆش بووین بەوەی کەوا بەو ئاسانیە لەدەست سیلڤە نەجاتمان بوو. To cut a long story short, we found a few more sailors, had a good voyage home, and the Hispaniola reached Bristol in the late summer. بۆەوەی چیرۆکەکە کورت بکەمەوە بە لێرە کۆتایی پێبینم، ئێمە زۆر دەریاوانی ترمان دۆزیەوە و گەشتێکی سەلامەت و خۆشمان بەرەو ماڵەوە کرد یاخود بەرەو نیشتیمانەکەمان کرد و هیسپانیۆلا لە کۆتایی هاویندا گەیشتەوە بریستڵ. Only 5 men who had sailed from Bristol returned with the ship. تەنها 5 لەو پیاوانەی کەوا لە بریستڵەوە گەشتیان کرد بوو لەسەر کەشتێکە گەڕانەوە بۆ بریستڵ. Drink and the devil had done for the rest. Thought we were not in as bad a situation as the other ship they had sung about. مەشروب و شەیتان ئێستا لە پشودان و پێمان وابوو حاڵیمە زۆر لەو کەشتیانە باشتر بوو کەوا گۆرانیان پێوترا بوو. With one man of a crew alive, what put to sea with 75? یەک پیاو لە دەستەی دەریاوانیەکە بە زیندوی لەسەر کەشتێکە و چی یان چۆن ئەو 75 خرا ناو ئاوە. We all had a good share of the treasure and we used it well or badly, depending on the person. ئێمە بە شێوەیەکی یەکسان گەنجینەکەمان دابەش کرد. هەندێکمان لە باشی خراپ، هەندێکیشمان لە خراپی بەکارمان هێنا بە پێی کەسەکان دەگۆڕا. Captain Smollett has now retired from the sea. ئێستا کاپتن سمۆڵێت لە کار لادراوە یاخود خانەنشین کراوە. Gray saved his money and studied to become a ship's mate. He also got married and had children. Gray پارەکەی خۆی کۆ کردەوە و خوێندنی پێتەواو کردو بۆ ئەوەی ببێتە دەریاوان و زەواجی کرد و منداڵیشی بوو. Bengan got £1,000 which he spent or lost in 19 days. Bengan 1000 پاوندی بەدەست هێنا و ئەو 1000 پاوندەی لە ماوەی 19 ڕۆژدا یان بزەر کرد یاوە تا سەرفی کرد. Then he went to live in a village where he still sings in church every Sunday. دواتر بێنگان دەچێتە گوندێک و هەموو ڕۆژانی یەکشەممە لەوێدا لە کەنیسەکە گۆرانی دەڵێ. We heard no more about Silver. هیچ شتێکی ترمان دەربارەی سیلڤە نەزانی. That terrible seaman with one leg has at last gone out of my life. ئەو دەریاوانە ترسناکە یەک قاچیە بە شێوەیەکی هەمیشەیی لە ژیانمدا چوو دەرەوە. I hope he is somewhere living happily in this world, because I am sure he will not be happy in the next. هیوادارم کەوا ئەو لە شوێنێک بە دڵێکی خۆشەوە بژی چکە پێم وابێت ئەو بە هیچ شێوەیەک لە داهاتوودا دڵخۆش نابێت. The silver and the weapons still lie buried, for all I know, where flints hid them. لە هەموو ئەو شتانەی کەوا من دەزانم دەربارەی ئەو شتانەی کەوا فلند حەشاری دابوون و ناشتبوونی ئەوە بوو کەوا زیو و چەکەکانی هێشتا نێژراون و کەس دەستکاری نەکردووە. But I will never go back to that island.
بەڵام من بە هیچ شێوەیەک ناگەڕێمەوە سەر ئەو دورگەیە. And the worst dreams I ever have are when I see that terrible rocky coast or when I suddenly sit up in bed with the hard voice of Captain Flint still loud in my ears screaming piece of eight, piece of eight. یان ئەو تا کاتێک لە ناکاو لە خەو هەڵدەستم بە دەنگە ناخۆشەکەی کاپتن فلند کە هێشتا لە گوێەکانمدا دەسترینگێتەوە و هاواریان دەکرد دەیگوت piece of eight, piece of eight. The end of the episode 8 کۆتایی بەشی هەشتەم و کۆتایی چیرۆکەکە. لە هەر بەشێکدا وەکو پێشتریش باسم کردووە کویزێک هەیە، ئەو کویزەتان لەبیر نەچێت چکە ئەو کویزە بەشی زۆری پرسیارە وزاریەکانی تێدایە و هەروە هەندێک پرسیاریتری تێدایە کە لە شێوازی پرسیاری وزاریەکانن. ئەوە بێگومان سوودێکی باشتان پێدەگەێنیت. هیوادارم کە توانی بێتم سوودێک بەیەوەی خۆشەویست بگەێنم